لەژێر هەر ناو ئایدۆلۆژیەک دەبێت. ئەگەر دوێنێ ڕژەمی سەدامی دیکتاتۆر ١٢٠ و ٢٠٠٠ کوردیان فالکرد، ئەوەم ڕۆداعش جارێکی دیکە لەژێر ناو ئایدۆلۆژیەکی شۆڤێنیدا کە بەرجیهێنیان لەبەرکردووە گەلی کوردانی یەزیدیان ئەنفال کردەوە. بە پێویستیش دەزانرێ هاوشێوەی پرۆسەکانی ئەنفال وڵاتانی عەرەبی و ئیسلامی لەم هەڵمەتە نوێی قڕکردنی کوردان بێدەنگ نەبن. بە قەتڵ و عامکردنی یەزیدیەکان جارێکی دیکە ئەنفالکردنی گەلی کورد دووبارە بووە و ئەو مەرگەساتەی بیرخستنەوە کە لە ساڵی 1988 دا 182,000 کورد زیندە بەچاو کران. لە ساڵی 2014 دا ئەو پرۆسە بەدناوە بۆ لە ناوبردنی نەتەوەی کورد درێژەی پێدرا، کاتێک بە سەدان کوردی یەزیدی کەوتنە بەر شاڵاوی تیرۆریستانی داعش و ئەنفال کران. مامۆستایەکی زانستە شەرعیەکانیش ڕوونی دەکاتەوە قەتڵ و عامکردنی گەلی کورد گەورەترین تاوانە کە کەسان و گروپێک بە ناوی ئاینی پیرۆزی ئیسلامەوە لەبەرامبەر ئەو ملەتە ئاشتیخوازەدا ئەنجامیدەن. بە پێویستیشی دەزانێت ئەو کۆمەڵکوژیە ئیدانە بکرێت و هاوشێوەی پرۆسەی بەدناوی ئەنفالی ساڵی 1988 بێدەنگی لێ نەکرێت. ئەگەر ملەتێک مسالم بێت، کافر بێت، دژایەتی مسلمانان نەکات، دەستی دوژمن نەگرێت و نەهێنێتە سەر مسلمانان، ئەنفالی لەگەڵا ناکرێت. فەکەیف تۆ بێ ئەنفال بکەی لەگەڵ ملەتێکە، ملەتەکە خۆی مسلمان بێ و مسالمش بێ و هیچ زەرەرێکی بۆ بەرامبەرەکە نەبێت، بۆیە شەریعەتی ئیسلام ئەمە جومڵەتەن و تەفسیلەن ڕەفز دەکات. ئەمەی یەزیدیەکانیش هەر بە هەمان شێوەیە، ملەتێکی وەکو ملەتی یەزیدی، ملەتێکی بێتاوان، ملەتێکی مسالم، ملەتێکی هەژار و فەقیر لە جێگای خۆیە، لە ماڵی خۆیە دانیشتووە، ناو کەسی نەهێناوە، گروپێک دێت بە ناو ئیسلامەوە، بە ناو دەوڵەتی ئیسلامەوە، بە ناو خەلافەتی ئیسلامەوە ئەنفالیانەکە، دەربەدەریانەکە، ئەیان کوژێت. ئەمەشە هەمان جینۆسایدا و هەمان تاوانە کە کات خۆی بەرامبەر ملەتی کورد ڕوویداوە لە کوردستانی پیرۆز و خۆشەویستمانە. بۆیە ئەمە هەمان جینۆسایدا بە هیچ شێوەیەک شەریعەتی ئیسلام قبولی ئەمە ناکات و ئەبێ کەسش لەم جەریمەتە و کەسش لەم تاوانە بێدەنگ نەبێت. ئەنفالکردنی یەزیدیەکان لە سەردەستی تیرۆریستانی داعش بە درێژە پێدەری ئەو پرۆسێ دادەنرێت کە ڕژەمی بەعسی لە ناوچوو پێشتر ئەنجامیدا بوو. بۆیە کاتێک سەیری ئەو دوو وێنەیە دەکەین، یەک تابلۆ دێتە پێش چاومان، ئەویش قڕکردنی ملەتی کوردە. ئەوانی کە بینیمان لە ئەنفالەکانی ١٨ کە بە چ شێوەیە کە خەڵکی کورتیا ئەنفال کرا، سروشت و دار و درەختی چۆن ئەنفال کرا، هەڵبەتە ئەمڕۆ لە سەردەمێکی تازەیە، لە عولەمەیەکی تازەیە لە ٢٠١٤ و ١٥ یعنی دنیا هیچ شتێک لە هیچ کەسێکە شاراوە نیە. ئەمڕۆ زۆر بەزەقی تاخمی بەناو تیرۆریستان و بەناو دەوڵەتی ئیسلامی تاقمی داعش کە هەڵساون بە پلانێک کە بتوانن ئەنفالی ساڵی ١٨ تازە بکەنەوە، بەڵام بە بابەتێکی نوێ، بە بەرگی نوێوە هاتوونەتە ناو وڵاتەکەمان، ناو کوردستانەکەمان. و هەر لەم ڕۆژانەی لە پێشچاوی هەمووتان کە زیاتر لە ٢٠٠ لە پیرە مێرد و پیرە ژن و خەڵکی پەککەوتە و نەخۆش لە سنووری کەرکووکە لەوێ ئازاد کران و دیارە گەنج و لاو مناڵەکانیان بەجیا دیاری کراوە، ئەنی بزەبەت ئەو خەریتەی ١٨ ئەمڕۆ دووبارەیەکەنەوە بە شێوەیەکی تر. لە مانگی حوزەیرانی ساڵی ٢٠١٤ دا کاتێ کوردانی یەزیدی لە شنگال ڕوبەڕووی پەلەمارەکانی تیرۆریستانی داعش بوونەوە، جگەلەوەی بەسەدانیان لێ بێسەروشوێن کران. هاوکات ژمارەیەکی زۆریان وەک کۆیلە کڕین و فرۆشتنیان پێوە کراو لە بازارەکانی داعشدا بەجاریە کران. ئەمەش هیچی لە قۆناغەکانی پرۆسەی ئەنفال کەمتر نیە و بگرا قۆناغی نوێمی ئەو پرۆسە بەدناوەیە. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. هێزەکانی پێشمەرگەوە بەگا لە نێوانگوندی زەنقەر و بانشا بەرپەرچی پەلامارێکی داعشیان دایەوە و چەندین تیرۆریستیان کوشت. لەوبارەیەوە پەیامنێرمان لەو سنووری